ئەو ڕکارانی کە پێویستە بگرێتە بەر بۆ کەمکردنەوەی نەخۆشیە زگماگەکان ئەتوانین لە سێ ئاستا باسی بکەین: قۆناغی پێش هاوسەرگیریکردن، قۆناغی پێش دووگیانی بوون، لەگەڵ قۆناغی کاتی دووگیانی بوونە. لە قۆناغی پێش هاوسەرگیریکردندا گرنگترین خاڵبریتیە لاوەرگرتنی هەموو قوتانەکان بە تایبەتی قوتانی دژی نەخۆشی سورەژی ئەڵمانی، گرنگیدان بە خواردن، خواردنی تەندروست بە تایبەتی ئەو خواردنەوە کە بڕێکی زۆر ڤیتامین و کانزاکانی تێدایە، وەرزشکردن بۆ ئەوەی بتوانرێت کەتوەکە هاوسەنگی کێش بپارێزێت. لەبەر ئەوەی دەرکەوتووە ئەو کەسانەی کە کێشیان زۆر لە حەدی خۆی زیاترە، بە هەمان شێوانەی کێشیان زۆر کەمە، ئەگەری ئەم کێشەی نەخۆشیە زگماگەکان لە مناڵەکانیان زیاترە. دیاریکردنی ئەو نەخۆشانەی یان ئەو کەسانەی کاڵگری نەخۆشیە بۆ ماوەیەکانن و لە هەمووی گرنگتر هاوسەرگیری نەکردنە بە پێویتوانە لەگەڵ زمانە بە تایبەتی لەو خێزانانەی کە نەخۆشیە بە ماوەکان تیانە هەیە. ئەی دووەمدا کە قۆناغی پێش دووگیانی بوونە، چەند خاڵێک هەیە پێویستە ڕەچاو بکەی لەوانە بەکارهێنانی فۆلیک ئەسیدا بۆ ماوەی سێ مانگ پێش دووگیانی بوون. ئەو کەسانی کە نەخۆشیە درێژخانەکانیان هەیە پێویستە نەخۆشەکان کۆنترۆل بکرێت پێش ئەوەی دووگیان بدەن، و هەندێک جار پێویست بەوە ئەکاکە جۆری دەرمانەکان بگۆڕدێت لەو خێزانانەیە کە نەخۆشیە بە ماوەیەکان هەیە، و ئەگەری توشبووری کۆرپەکە زۆرە، ڕەنگە تاکە چارەسەر ڕێگریکردن بێ لە مناڵبوون. قۆناغی دووەم قۆناغی پێش دووگیانی بوونە. چەند خاڵێک هەیە پێش دووگیانی بوون پێویستە ڕەچاو بکرێت، یەک لەوانە بەکارهێنانی فۆلیک ئەسید بۆ ماوەی سێ مانگ پێش دووگیانی بوون. ئەو کەسانی کە نەخۆشیە درێژخانەکانیان هەیە پێویستە پێش ئەوەی دووگیان بن حاڵەتەکان کۆنترۆڵ بێ. لە هەندێک حاڵەتدا لە هەندێک کاتدا لەوانە پێویست بۆ بکات جۆی دەرمانەکان بگۆڕن. لە هەندێک خێزانە کە نەخۆشیە بۆ ماوەیەکان زۆرن و ئەگەری توشبوونی کۆرپە زۆرە، ڕەنگە تاکە چارەسەر بەرگریکردن بە لە دووگیانی. و خاڵێکی تری گرنگ هەیە، هەرچەند لە لەوانەیە جێبەجێکردنی زۆر ئاسان نەبێ، ئەویش ئەوەیە کە بتوان کە باشترین تەمەن دیاری بکرێت بۆ دووگیانی بوون. لەبەرەوەی لێکۆڵینەوەکان دەریان خستووە کە تەندروستترین مناڵ ئەو مناڵەیە کاتێک لە دایک کە لە دایکی تەمەنی لە کۆتایی بیستەکان یان سەرەتای سیەکانە، واتە 29 بۆ 30 ساڵ. هەروکو پێشتر باسمان کە لە دوای 40 ساڵ ئەگەری کێشەتەن کرۆمۆسۆمەکان زیا ئەکا و لە خوار لە تەمەنە زۆر چوکەکانی شابوون منە خوار 70 ساڵ دووبارە ئەگەری نەخۆشیە زگماگەکان زیا ئەکا. ئەمە لەوانە پەیوەندی بە چەند هۆکارێکەوە هەبێ، یەکێک لەوانە لەبەرەوەی بونیەتی جسمی ئەم کەسانە لەوانەیە هیچ تەواو دروست نەبوو بێ بۆی ئەگەری کەمی ڤیتامین و کانزاکان تیانە زۆرە. ئەمە جگەلەوەی لەم تەمەنە بچووکانە ئەگەری هەندێک کێشەی دووگیانی بۆ نمونە ژەهراوی بوونی دووگیانیە کە تێیدا کەسەکە پەڵاپستوی خوێنی بەرزەبێتەوە، پرۆتینە نیزیا ئەبێ، ئەم جۆرە کەسانە زیاتر ئەگەری ئەوەی هەیە کە مناڵەکانیان گەشەی کەم بێ بەهۆی کەمبوونەوەی ئەو خوێن و ئۆکسجینەی کە لە وەڵاشی دایکەکەەوە بۆ مناڵەکە ئەچێ، لە هەمان کاتە ئەگەری دروستبوونی یان ناڵبوونی پێشوەختان زۆرە. لەبیرمانە چێ ئەم مناڵان ئەم دایکانە تەمەنیشان کەمە، لەوانەیە ئەزموونێکی وەهان نەبێت کە بتوانین بە شێوازێکی بە شێوەیەکی پێویست گرنگی بە بەخێوکردنی کۆرپەکان مناڵەکان بن. بۆیە ئەگەری کێشەکان تیانە زۆرتر لەبەری لەکەڵنەکان دەریان خستووە زۆرترین یان هۆکار بۆ شەلە دەماغ بریتیە لەو مناڵانەی کە کێشیان زۆر کەمە یان لە تەمەنێکی زۆر بچووکە لە دایکە بن. قۆناغی سێیەم قۆناغی کاتی دووگیانیە. لە کاتی دووگیانیە گرنگترین شت یان خاڵ یەکە متوانین بڵین بریتیە لە چاودێریکردنی دوای دووگیانیەکە بە شەوێکی ڕێکوپێک بۆ ئەوەی ئەگەر ئەو کۆرپەیە ئەگەری هەبێ لە کۆتایی دووگیانەکە تووشی کەمی گەشە بێ یان پێشوەختە لە دایک بێ، زوو حاڵەتەکە دەستنیشان بکەیت و چارەسەر وەربێت. لە کاتی دووگیانیەکە پێویستە بە تایبەتی لە سێمانگی بدایە تا بەردەوامبوون لەسەر بەکارهێنانی فۆلیک ئەسید و ڤیتامینەکان. ئەو کەسانی کە نەخۆشیە درێژخانەکانیان هەیە پێویستە بەردەوام بن لەسەر چارەسەرەکان بە پێ ڕێنمایی پزیشکی. لەبەر ئەوەی یەکێک لە کێشەکانی کە ناو کۆمەڵگای ئێمە هەیە نەخۆش ئەوەی لە کاریگەری دەرمانەکە ئەترسێ، ئەوە لە نەخۆشەکە ناترسێ، بۆی هەندێک جار نەخۆشەکان واز لە دەرمانەکانیان ئەهێنن. خاڵێکی تری گرنگ ئەوەیە کە بە پێی توانە هەوڵ بدێت خۆیان بپارێزن لە ماددە ژەهراویەکان. ئەمە لە ڕێگەی چەند ڕێکارێکەوە بێ، بۆ نمونە دوورکەوتنەوە لە بەکارهێنانی بۆیەکان، بۆی نینۆکە، بۆی قژە یان کێراتینە، کەمکردنەوەی بەکارهێنانی ماددە پاکەرەوەکان کە لە ماددە کیمیاییەکان دروست بوون، ئەتوانن جێگیرەوەکان بەکاربێنن. بۆ نمونە لە جیاتی پاکەرەوە کیمیاییەکان خەل بەکاربهێنرێت، سۆدە بەکاربهێنرێت. گرنگیدان بە پاتوخاوێنی زۆر گرنگە بۆ ئەوەی لە ئەگەری توشبوون بە ڤایرۆس و بەکتریاکان کەم کاتەوە. ئەمە لە ڕێگەی دەشۆردنی زوزۆ ئەبێ، لە ڕێگەی شۆردنەوەی میوە و سەوزەهاتەکان بە شێوەیەکی زۆر ڕێکوپێک دوورکەوتنەوە لە دەست لێدانی یاندارەکان.